داروان عوسمان دەنگێکی خۆشی هەیە پێشتر لە تەلەڤیزیۆنی ئەڵمانی گۆرانی گوتووە بەڵام ئێستا خەریکی کۆمەڵێک کاری ناوازەیە. ئاڵاشاڵی چۆتە هامبۆرگ لەوێ فیچەرێکی لەسەر داروان ئامادە کردووە کە تێیدا و گەنجە دزەیە باسی کتێبێک دەکات لە مامۆستا هۆمەری دزەی وەریگرتووە بە گوێ لێ بکرێت. Standing on the platform, watching you go. It's like no other pain I've ever known. دەنگێکی خۆش لە قورگێکی زێڕینەوە، گەنجێکی کوردی خاوەن خەونێکی گەورە. داروان عوسمان لە ساڵی 2000 لە شاری هامبورگی ئەڵمانیا لە دایک بووە و هەر لە تەمەنی 11 ساڵیەوە خولیای گۆرانی گوتنی هەبووە. لەگە برادەکانمان ئەوجا یەکجار هەمومان پێکەوە بووین و ئەمە مخامم دەگۆ پەراستی نەبوو زاری لە وەختە بەس برادەکانم دەیان گوت مخامەکە گەلک خۆشە دەنگت خۆشە ئەوجا لەوێن دەر ئەمن زانیم دەنگێکی خۆشم هەیە یان دەتان بەو دەنگە شرک بکەم بەرێ ئەوجا دوای چووم لە ستودیۆ بگەڕێم و دوای چووم خاص مامۆستایەکی تایبەتم کرد لە بۆ دەنگەکەم کاتی گۆرانی ئەرێم لێرە دەرین لە دینایەکی دیم بە خۆم بە کەیف خۆم لەگەر سانگڕایتەرەکان پێکۆمەقامیان نووسین بە تۆپیکەکان بە خۆمان هەدەژێرین و بە کەیف خۆمان دەکەین. ماڵباتی داروان هونەر دۆستن. داروان نزیکی 4 ساڵە لایەن مامۆستایی تایبەتی دەنگەوە ڕاهێنانی پێدەکرێت. الحەمدلله ئەوەی بەتوانای من بووە بەتوانای دایکی بووە و ئیستایش خوشک و براکەیشی زیاتر داعمی ئەکەن و داعمیشی ئەەکەین ئەواتم ئەوەیە بگاتە ئامانجی خۆی بەڕاستی و حەقیقەتەن یعنی من نامێ دەنگێکی هەیە دەنگەکەی تایبەت یعنی جیاوازە من ئەوەن ئەتوانم بڵێم من خۆمیش چونکی لە هونەرم خوێندووە و خەریجی هونەرە جوانەکانی بەغام یعنی معلوماتێکم هەیە لەسەر مۆسیقا و گۆرانی و ئەوانە. Walking out of town, looking for a better place. Something's on my mind, always in my headspace. But I know someday I'll make it. داروان زۆرتر بە زمانی ئینگلیزی گۆرانی دەڵێت، هاوڕێکانیشی سەرسامن بە دەنگەکەی. Also ich fand es wunderschön. Man merkt auch, dass er seine Stimme sehr gut kontrolliert. بەڕاستی دەنگێکی خۆشی هەیە و سەرسامم بۆی کە چەند بەهێزە لە کۆنتڕۆڵکردنی دەنگی. هەموو تۆنەکان بە باشی دەچڕێت. بەبێ میوزیکیش دەنگی زۆر خۆشە. دڵنیام بە دەنگە خۆشەکەی دەبێتە ئەستێرێکی درەوشاوە و دەنگ خۆش. Ich glaube, mit so einer schönen Stimme kommt man auf jeden Fall sehr weit. For dancing on the streets, yes, so free for fear when we kissing our loved ones on the streets. For my sister, you're a sister, our sisters. دەچینە یەکێک لە ناودارترین ستودیۆکانی شاری هەمبورگ. لێرە داروان 5 گۆرانی تۆمار دەکات کە هەر خۆی تێکستەکانی نووسیون و لە چەند مانگی داهاتوودا بڵاویان دەکاتەوە. کاتێک گوێم لە دەنگی داروان بوو بەڕاستی دەنگێکی زۆر بەهێزی هەیە یەکترمان ناسی و زۆر گەنجێکی بەڕێزە هەموو سیفەتە جوانەکانی دەنگێکی خۆشی تێدایە دەمەوێت هەموو جیهان گوێبیستی دەنگی ئەو بێت دەنگی زۆر جیاوازترە وەک لە شێوەی کاتێک گوێم لە دەنگی بوو وامزانی پیاوێکی گەورەی ڕەشپێستە دەنگێکی گەرم و بەهێزی هەیە دەنگێکی خۆش کە مرۆڤ دەتوانێت بۆ ماوەیەکی زۆر گوێی لێ بگرێت. دەڤیلە کان بێگەفەزێتسن واتە هەر کەسێک خواستی هەبێ دەتوانێت شاخێک بگوازێتەوە. داروانیش هەمیشە خواستی ئەوەیە ببێتە گۆرانی بێژێکی نێودەوڵەتی هەر بۆیە ڕۆژانە 8 کاژێر لەم ستودیۆیە پرۆڤە دەکات و دەیەوێت بە گۆرانی نوێکەی جێگەی خۆی لە دڵی هەوادارانی و گوێگرانی نەک تەنها لە ئەڵمانیا لە هەموو جیهاندا بکاتەوە. ئەم
هونەرمەندە گەنجە دەیەوێت لە داهاتوودا وشەی کوردی لە گۆرانیەکانی بەکاربێنێت. هەر بۆیەش هەندێک جار گوێ لە گۆرانی کوردی دەگرێت. Thought I found a way. Thought I found a way out. هەنە زار شێم لە ئەوەرە بیتن لە ئاتنا کەریم و لە ئۆمەر جزایی و بەخۆشم دزاییم لەگەرەوەی یەکجار ئەو کتابێکی مۆسیقی دابە من هەتا کەمێک مقام کەمێک گۆرانی وتن و ئەها فێر بم. حەزەکەم گۆرانی بێژێکی کورد لە ناو ئەو هەموو گۆرانی بێژی ئینتەرناسیۆنالەکان بیتن. حەزەکەم لە ئەخیرە برێم من گۆرانی بێژێکی کوردم بەس هەر بە ئینگلیزی گۆرانی ئەرێم و هەر ئینتەرناسیۆنال بە ئینگلیزی گۆرانی ئەرێم بەس هەر کوردیەکەش لەگەرما و هەر ئێلەمەنتەکانی کوردیش دوای دەمەوێت بکەمە ناوی و هاپشان بدەم ئەم کوردم و کوردەکانی سایتەکانی کوردەکانیش دەربینم و بەرێ ئاهازە خۆشم. تاکە هیوای داروان ئەوەیە ببێتە ئەستێرێکی جیهانی و ناوبانگەکەشی بە کورد بڵاو ببێتەوە. ئاڵەشاڵی ڕوودا و هامبۆک. Hello, welcome